کۆبوونەوەی پەرلەمانی کوردستان یەکەم کۆبوونەوەی ئاسایی خولی پاییزە بوو دوای مانگێک پشوو ئێمە چاوەڕوان بووین بەڕاستی لە یەکەم دانیشتنی ئەمڕۆ باز لە و گرفتانە بکرێت کە ئێستا گرفتی جێوهەری ناو کۆمەڵگان بە تایبەتی گرانبوونی نرخی بەنزین و هەڵکشانی و جۆرە خراپی و کواڵیتییەکەی کە بەڕاستی بۆتە هۆکاری جۆرەها زیانی مەترسیداری تەندروستی بۆ خەڵک کێشەی کەم ئاوی کێشەی گرانی کارەبا و کێشەی بەڕاستی پرۆسەی خوێندن کە ئێمە ئێستا لە سەروبەندی دەستپێکردنی پرۆسەی خوێندن و کێشەی گرفتی موچە و ئێرماڵی مامۆستایانی وانەبێژین جۆرها گرفتی دیکەی کۆچی گەنجان بە هەمان شێوە بۆیە ئەم گرفتانە بەڕاستی چاوەڕوان دەکرێت پەرلەمانی کوردستان لەم مانگەیە ڕۆڵی بەرچاوی هەبێت لە چارەسەرکردنیان و لە چارەسەر ئاراستەکردن بۆ ئەنجومەنی وەزیران دیارە ئێمە وەکو فراکسیۆنی کۆمەڵی دادگەری دوێنێ کۆبوونەوەی ئاسایی خۆمان کرد بە پرۆژەی باشمان هەیە لە مانگەیە کە پێشکەشی کەین لەسەر ئەم قەیرانانی کە ئێستا لەناو کۆمەڵگەیان بۆی کە ڕۆڵی ئیجابی ببینێ لە چارەسەرکردنی ئەم قەیرانانە و پەرلەمانیش بە هەمان شێوە ئەوەی لە چاوەڕوان دەکرێت و ئومێد دەخوازن پەرلەمانی کوردستان ئەم مانگە بەڕاستی تشتێکی جەوهەری بخاتە سەر کۆی ئەو گرفتانە لەناو کۆمەڵگا و بتوانین بەڕاستی ئەو ئەدا و ڕۆڵە بەرچاوی لێ چاوەڕوان دەکرێت وەکو نوێنەرایەتی و سەکۆی خەڵک ئەو ئەدا ببینێ و بتوانین ئێمە کار لەسەر ئەم کێشە و گرفتانە بکەین بە کۆی دەنگە جیاوازەکانی پەرلەمانی کوردستان و گرفتەکان چارەسەر بکرێن.